بەیانی و باش من ناوم بولبولە خەڵکی ئەم باخچەیەم دەمێکە باخەوانێکی تووڕەمان لێ پەیا بووە نە گوڵێ نە دارێ نە مەلێ بێ ئاگا بووم چۆن هاتووە و چێ کردوێتی بە باخەوان بێجگە لە خۆی باخەوانی لە خۆبایی ناهێڵێ بە دڵی خۆم بخوێنم ئەڵێ تۆ فڕینی شوومە و گۆرانییەکی لاساری ئەڵێ تۆ بەقەد ڕیقنەیەک ڕێزی نیشتیمان ناگری پێم ئەڵێ ئەم هەموو ناوزڕاندنی سەر و سنەوبەر و دارسێوانە لە پای چی؟ پێم ئەڵێ تۆ وەڕسکەری وەڕسکەر، بەیانیان زوو پێش با و پێش کازیوە و بەر لە نیشتیمان خۆی لە خەوەڵەسی. بە جووکە جووک مێشکی ئەم درەختانەو بردووە. تۆ خەوت لە ئاو، لە گوڵ، لە گیا زڕانووە. ئەم هەموو زەردەزیڕەی پرسیارانە چییە ئەیان وروژێنی و پێم ئەڵێ ئەو دەنووکە دەنووکی خۆت نییە بۆیە بێزار بووم و ئەمەوێ ئەم باخچەیە بەجێ بێڵم و لە داخانە سەری خۆم هەڵگرم و ڕوو بکەمە باخچەیەکی دوور دووری هەندەران.